چاوی ئاوار و داد بە ماڵم مای لە بەختی ڕەشی من. ئای خودای گەورە و میهرەبان بۆچی وایە بەشی من هیچ کەس بەزەیی نایێ بە فرمێسکی گەشی من دەڵێ ئێمە یاری چاومەست بۆ نایە باوەشی من بەس بە تۆ ساڕێژ دەبێ زام و برینی لەشی من زام و برینی لەشی من. ئای لە دوای چاوی کاڵی تۆ چی ببینێ چاوانم لە دوای چاوی کاڵی تۆ چی ببینێ چاوانم لە دەورم چاو دەگێڕم بۆ ناتبینم باوانم لە دەورت چاو دەگێڕم بۆ ناتبینم باوانم بینایی چاو کز بووە تاریکی بووە میوانم ترپەی دڵیش کز بووە گەلێک لێی بەگومانم ترپەی دڵیش کز بووە گەلێک لێی بەگومانم بۆ خۆت بەڵێنت پێدام بێیتەوە ناو ژیانم تا ئێستاش باست دەکەم شێتانە چاوەڕوانم لە عەفلەی ئومێدم بەندینم بە ویژدانم. ئای ئاگری بەردا لە زەرگم گۆشەی ئەو چاوە جوانەی ئای لەبەرەو مەمکەت دەمرم خڕاو وەکی فنجانەی لەبەراو زولفەت دەمرم ڕەشە وەکی ڕیحانەی خوایەکەی تر ماچی بکەم ئەو گەرنە پڕ مەرجانەی دڵدارم خۆشەویستم لە دڵم دەرکە ئەو ژانەی تا مردن جێت نایەڵم لا نادەم لەو پەیمانەی لە دووری بەژن و باڵت دەسوڕێم وەک پەروانەی دەتوانم سوێندت بۆ بخۆم تاکی لەو کوردستانەی بەچی ئیمانی بردوم بەو دوو برۆیە کەوانەی دەست هەڵناگرم لە باڵای سوێند دەخۆم بەو قورعانەی بە دڵ و گیان خۆشم دەوێ بووی بە شێت و دێوانەی بۆ هێمنی زاوایە دڵخۆش بێ لەو ژیانەی کاک ئومێد بابی زاوای دەزانم چەند مەردانەی بۆ عەلی عەبدوڵایە تاکە لەو کوردستانەی شاد بێ عەلی عەبدوڵا تاکە لەو کوردستانەی. ئەی کێ ئاشقی ڕاستگۆ بێ چاوی فەرەی مەلایە کێ ئاشقی ڕاستگۆ بێ لای من قەدری گیرایە هەر کەسێک بە وەفا بێ چاوی فەرەی مەلایە ئافەرین بۆ ئەو کەسەی بە وەفاوە ژیایە من و خۆشەویستەکەم دڵمان بە یەکتردایە لەو ڕۆژەوە بینیومە دڵم بۆ ئەو ژیایە پڕ بە دڵمی خۆش دەوێ چاوی پڕ لە وەفایە دنیامان بەهەشتێکە خودا بە ئێمەی دایە ئەوەندە منی خۆش دەوێ بۆ من شێت و شەیدایە دەڵێ وەرە خواز بێنیم دڵم مزگێنی دایە باوکم گوێی لە تۆ دەبێ سیدی تۆی زۆر لەلایە چووکەی عەلی عەبدوڵڵام بەرزا و بارەگایە لە خزمەتیدا هەمە چون برازای زاوایە لە خزمەتیدا هەمە برازاکەی زاوایە پایەدار بێ کاک ئومێد بە دەنگی من ناشنایە زوو دەگەڵا مانزیاخی مام پارێزی خودایە مام پارێزی خودایە. ئای یاری جوان و خنجیلە و چەند جوان و چەند نەشمیلە و ئای دەڕوا خۆی دەلەنجێنێ دەڵێی بەرخ و بەردیلە هەزار ماشەڵا جوانە و مەعمزی چیای قەندیلە دڵدارم خۆشەویستم ئەو دڵم مەسیر و دیلە چی بکەم لای دڵی شێتم لە دەستی تۆ زەلیلە دەست هەڵناگرم لە ماڵت خودای گەورەم وەکیلە لەسەر تۆ ئاشام لێ بکەن گشت خزم و قەوم و قیلە دەترسێم لەسەر جوانیت. تووشم بێتن مشیلە بابت ئەتۆم نەداتێ زۆر نەزان و جاهیلە سوندم خواردێ دەیکوژم دنیا برێن قاتیلە بۆ هێمنی زاوایە پایەدار بێ ئینشاڵڵا هەموو دنیای کەفیلە کاک ئومێد بابی زاوای دەڵێی کێوی قەندیلە بۆ عەلی عەبدوڵڵایە بەرزن بە قەوم و قیلە کاک هەژار مامی زاوای بە دوور بێ لە مشیلە بۆ هەژار عەبدوڵڵایە مەشهوورە لە واڕبیلە. ئەی خەم دەخۆم لەو تەمەنەی کەوا بێ تۆ هەم بووە تەمەنێک تۆ تیا نەبێ گشتی بەزایە چووە تەمەنێک تۆ تیا نەبێ گشتی بەزایە چووە وا هەست دەکەم عیشقی تۆ منی جوانتر کردووە هیچ کات دڵگران نیمە قەدری منت گرتووە تا مردن خۆشم دەوێی تۆ هەستت پێ کردووە لە جیاتی دەرد و مەینەت وەفات لە دڵم ساندووە کوا شیرینی فەرهادی وەک تۆ میهرەبان بووە وەسفی جوانی وەسفی تۆ لە مێشک بەدەر بووە سوکەی زاوا زێڕینم ئەو گاتە لە بۆ تووە بۆ کاکەندرێن موحسینی فەرە موخلیسی تووە هاشمی مە عاشوری بەندە مەمنونی تووە سوکەی هیوا بندیانم نەڵێی لە بیری چووە لە کوێیە بابی زاوای بەندە پێشکەش بە تووە ئەی ئەحمەدم لە بیر چووم بەندە موخلیسی تووە. ئای تۆ دڵخۆش و ئاسوودەی من غەمبار و کزومات خۆشم دەوێی بەدڵ و گیان لە یادی تۆ مەم و کات بەخوای لێت وەڕز نابم ساڵێک دابنیشم لەلات جوانی وەک تۆی تێدا نییە و تێدا نییە و تێدا نییە شاری منارە و قەڵات ئەگەر لە ماڵێ دەردێی دونیا دێتە تەماشات ئەو گەنجانەی لای ماڵتان هەمووی دێنە سەر ڕێگات هەر کەس باڵای تۆی هەبێ بەختەوەرە لە حەیات دەست هەڵناگرم لە باڵات بۆ چێ بچی دێم لە دوات شێت و دێوانەی تۆمە و ماچێکم دێ بە خەڵات ماچی سەر کوڵمت خۆشە شیرنترە لە نەبات ئاوات و ئارەزوومە دابنیشین بە ئیسرات تێر دلە ئامێز بگرم ماچ بکەم زوڵمی تەڵات خوا دەکا باڵای تۆمی ئەو کات دەگەم باوات بێ بەڵا بێ کاکێ منە ئەو بەندە بۆ لای تۆ هات کاک هەڵمەت برای زاوای لێم کەوی دەرد و بەڵات شادی ئەحمەد یاخیە دوور بی لە غەم و ئافات بۆ هەندرێن موحسینیە خۆشی دەوێ ئینزیبات پایەدار بێ کاک هاشم بەنەشەی فول و قەبات بەندەی هیوا بندیانیم لێو کەوی دەرد و بەڵات فەرەی مەلای بۆت دەڵێ لەگەڵ ئامانج ئینزیباتن. ئەوە هەوە. ئەی هیوا و ئاواتی منە جارێک بێیتە ماڵەکەم هیوا و ئاواتی منە جارێک بێیتە ماڵەکەم ئەوسا دەزانی چۆنە دڵە پڕ ئازارەکەم گوڵ بەبێ ئاو سیس دەبێ میژوان بۆ دڵدارەکەم تۆ ئازیزترین کەسی بۆ دڵە شەیدایەکەم. ئەی نەمدەزانی وەکو من شێت بووە بۆ عەشقەکەم نەمدەزانی وەکو من شێت بووە بۆ عەشقەکەم ڕۆژێ قسەم لەگەڵ کرد دەیگۆ چۆنی کەسەکەم گوتی زۆرم خۆش دەوێی باز دەترسێم لە براکەم گوتم براکەت ڕازی دەکەم گوتم خودا گەورەیە براکەت ڕازی دەکەم عەک بە یادی کارزانی پێویستە ناوت تێکەم چون خۆشەویستی خۆمە سوێند بە گۆڕی مردوەکەم بۆ ئەحمەد تیکالۆی ئەتۆی لە جێی براکەم بۆ کاک ئەندرێن موحسینی خۆم شاگرد قەبوڵ دەکەم هاشمی پەڕازینی لێرەیە و یادی دەکەم چوکەی هیوا بندیانم عەلیش قەت بێدڵی ناکەم لە خزمەتیاندا هەمە نێوی هەموان تێدەکەم عەلی ناوەکان بێنە بەدڵ خزمەتو دەکەم عەلی ناوەکان بێنە بەدڵ خزمەتو دەکەم سەید هیمداد لێرەیە ئەوا تەسویڕت دەکەم. تەپ تەپ. ئای خۆزگە لە دارەی دنیا ئەو چۆڵە یارم بوایە، دڵداری دی من دەکرد بەئایە دل لە دنیایە، ڕێگای مزگەوتێم دەگرت چونکە خانەی خودایە، تۆ بێچی بەدڵم دەکرد وەک یوسف و زولەیخایە، خاتر زەم دادەنیشتم لە دەرچی خانەقایە، شەو نوێژ و تاعەتی زۆر دەست دەکەم بە دوعایە، بە یەک بگەن چیژ و لاو چیژ و لاو چیژ و لاو، هەر کەسێ بە وەفایە لە بەراو سنگت دەمرم وەک تاقی عەلی شایە، سەعاتەکەی سەر دەستت ئاڵتونە یا تەڵایە، هەرچەند گەرمی هەڵدێنێ دەڵێی ماری کوبرایە، لە مەدرەسەی عیشقی تۆ هاتم پایە بە پایە، بۆ مقەدەم کەمالی کوردی ڕوکنی دنیایە، شادی ڕائید عەدنانی زۆر بەخێر بێ خودایە، لەگەڵ ئێمە چاوڕەشی ئەو لەو مەجلیسەیدایە، لوقمانی گەڵاڵی دۆستێکی بە وەفایە، بۆ ئەحمەدی تیکالۆی کاک نەریمان لە دوایە، فەرەیدونی مام بەکری کوردی ڕوکنی دنیایە، هەموو سەربەندەکانم بۆ عەلی عەبدوڵڵایە، چاوەکانی ماچ دەکەم بۆ هەژار عەبدوڵڵایە، بەدڵ و گیان بەخێر بێن هەرچی دۆستی زاوایە، پایەدار بێ کاک هێمن کوردی ڕوکنی دنیایە، کاک هەڵمەت برای زاوای با نەڵێ ناوم نایە، بۆ هندرێن موحسینی سەروەرم کاک هیوایە، کاک هاشم لێرەیە زۆر بەخێر بێ خودایە، هێمن بەنەشەی لێدا دەنگی ئەو زەڕبەی نایە، هیندە جوانم تەسویر کا ئوستادی کامێرایە، ئاماز یاخی خۆت دەڵێ لەگەڵ فەرەی مەلایە. ئەی مانگی یەم و کەسەڵ دێ مانگی من بۆ هەڵنایە، مانگی یەم و کەسەڵ دێ مانگی من بۆ هەڵنایە، مانگی خەڵکی لە سایە ئی من لە هەوری دایە، دەست دەبەم بۆ مەمکانی بڵێ مار و حەزیایە، ئەوڕۆ فەرەیدنی مەلای لە خزمەت ئێوەدایە، هاوکارم کاک ئامانجە بۆ من زیاتر لە برایە، ئەوەی لێرە میوانە بە برا گەورەم دانایە، لە خزمەتیاندا هەمە بەوەی کەم بە تەنیایە، پایەدار بێ کاک ئومێد بۆ عەلی عەبدوڵڵایە، چووکە یەژار عەبدوڵڵام هەڵم گرت بووی بۆ دوایە، بۆ کاک ئەختیار عەبدوڵڵای نەناڵێ لە دنیایە، بە کاک ڕابەر هەڵدەڵێم چونکە مامی زاوایە، پێغەمبەر بە دووری کەی کارزان گەلێ گاغایە، گەیلانم لە بیر چووە ڕەبیش وێرایم دایە، بە یادی کاک فەرمانە بیپارێزی خودایە، وەک فەرمانی کوڕی خۆم خۆشەویستمە بۆ خوایە، لە خزمەتیدا هەمە بەرزا و بارەگایە، گەر هەندرێنم لە بیر چێ ڕەبیش وێرایم دایە.